قەڵەوی یەکێکە لەو گرفتانەی کە بەشێکی زۆری دانیشتوانی گۆی زەوی و هەموو وڵاتانە پێوەی ئەناڵێنن بۆ ئەوەی کە زیاتر باسی ئەم بابەتە بکرێت ڕۆژی چواری سێکە کاتە دوێنێ هەینی دیاری کراوە بۆ بەرەنگاربوونەوەی قەڵەوی و هۆشیارکردنەوەی خەڵک دەربارەی قەڵەوی بۆ ئەوەی ئێمە زیاتر بزانین هۆکارەکانی چییە و کاتێک کە کەسێک بە بۆ ماوەیەکی دوور و درێژ قەڵەوە بێت ئایا چ کاریگەریەکی لەسەر جەستەی بەجێهێڵێ میوانێکی بەڕیزمان لەگەڵە کە ئەویش دکتۆر سیروان محەمەد پسپۆڕی نەخۆشیەکانی هەناویە بەخێربێت دکتۆر بەیانیت باش. زۆر سوپاس. دکتۆر کاتێ باسی قەڵەویەکەین کە یەکێکە لە ئێستایا بە نەخۆشی دائەنرێ یەکێکە لە نەخۆشیە هەرە باوەکان و لە هەموو وڵاتانی جیهانا ئەمە زۆر زۆر زیای کردووە ئایا ئەگەر لە سەرتاوە باسی ئەو بکەین قەڵەوی چۆن پۆلێن ئەکرێ و بە چ کەسێک ئەوترێ قەڵەو؟ بەڵێ زۆر سوپاس بۆ بەرنامەکەتان. بە نسبەت قەڵەوی ئێستا بووە بە کێشەیەکی جیهانی و لە چەند ساڵی ڕابردووە یەکێ لە ساڵەکان پۆلێنیان کرد بزانن چەند کەس ئەمرێ بە قەڵەوی سەیریان کرد 40 ملیۆن خەڵک لەسەر گۆی زەوی بە قەڵەوی مردووە 120 ملیۆن مرۆڤ تووشی ماکەکانی قەڵەوی بوون. قەڵەوی پێناسە کرێ بەوەی کە زیادبوونی قەبارەی ڕێژەی قەبارەی لەش کە ئەمە پێ وترێ body mass index. Body mass index چییە؟ بۆی خەڵک ئەتوانێ هەموو کەسێ توانێ بۆ خۆی بکا. BMI یانی واتە ڕێژەی بارستایی لەش. نەک تەنها بڵێین ئەمە بە کیلۆ حسابی کەین بڵێین ئەمە قەڵەوە یان ئەو ئەو یەکێکی تر قەڵەو نییە چونکە هەیە باڵای بەرزە بەڵام وەزنی زۆرە بەڵام کە ڕێژەکەی بۆ کەین لە ڕێژەی ئاساییە کەواتە چۆن ئەم ڕێژەیە بکەین کێشەکەی بە کیلۆ دابەشەکەین لەسەر باڵا بە مەتر دووجا بۆ نمونە گەر هەشتا کیلۆ بێ هەشتا لەسەر بۆ نمونە مەتر و حەفتایە کەواتە ئەیکەین بە هەشتا لەسەر یەک point حەوت دووجا ڕێژەکە هەرچەند دەرچوو ئەگەر لە سی بەرەو ژوور بوو ئەم ڕێژەیە ئەوە قەڵەوە لە 25 بۆ سی پێوترێ کێشی زیادە لە هەژدە و نیو بۆ 24 و لە دەیانەوە پێوترێ نۆرماڵ تەبیعی کە ئەوترێ قەڵەویش پۆلێنکردنەکەی سێ پۆلێنی هەیە کلاس یەک و کلاس دوو کلاس three. کلاس یەک ئەوەیە لە سی زیاترە تا 35 BMI ەکەی، کلاس دوو ئەوەیە یعنی دووەم پۆلێنی دووەم 35 بۆ 40 کلاس three یعنی کە پۆلێنی سێیەمە کاکاتە morbid obesity ئەوانەی کە زۆر زۆر قەڵەون ئەوە لە BMI ەکەیان لە 40 زیاترە. زیاتر واتە ئەمە وەکو کوشندە هەژمارەکرێ. بەڵێ و حەتا ئێستا لە 25 بەرەو ژوور کە پێی وترێ کێشی زیادە 25 بۆ 30 پێی دەوترێ کێشی زیادە ئەمەش ئێستا بووە بە کێشەیەکی گەورە لە جیهاندا لە ئەمریکا پۆڵێن کراوە بۆ نمونە یەک لەسەر سیان قەڵەون ئەمریکیەکان و بەڵام بە هەمووی قەڵەوی و ڕێژەین یەک لەسەر سێش کێشی زیادەی هەیە. کە ئەوەش خۆی لە خۆیا گرفتێکە. بەڵێ کەواتە دوو لەسەر سێیان بریتین لە قەڵەو و کێش زیادی. کە کێشەیەکی زۆر زۆر جیهانیە و ماکەکانی زۆر دەرەکەوێ لەم چەند ساڵەیە دەرکەوت لە جیهانا یەکێکە لە گەورەترین کێشەکان و بووە بە نەخۆشی درێژخایەن. بەڵێ دکتۆر ئەگەر بڕۆینە سەر باسی هۆکارەکانی هەندێک کەس ئەڵێ من نازانم بۆچی قەڵەوە بم یا هەست دەکا لە خێزانەکەیانە چەند کەسێکی قەڵەو هەیە یاخود بە پێچەوانەوە لە ناکاو هەست دەکا قەڵەو بووە ئایا چەند هۆکار هەیە بۆ ئەوەی کە کەسێک قەڵەو بێت و تووشی ئەم نەخۆشیە ببێت؟ بەڵێ خۆی دوو هۆکاری سەرەکی هەیە بێجگە لە هۆکاری سێیەم کە پێوترێ لاوەکیەکان، secondary، کە دوایی باسیەکەین بەس دوو هۆکارە ڕەئیسیەکە کە سەرەکین بۆماوە لەگەڵ ژینگە ژینگە زۆر کەس هەیە بۆماوەییەن سەیرەکی باوک و دایک هەمووی قەڵەون ئەمیش قەڵەو بێ ڕێژەی ئینەکەیان زیاترە لە خەڵکێک کە لە بۆماوەکانە نییە بۆ نمونە بینراوە کە دوانەیەک کە لە فامیلێکی قڵەو بن قەڵەو دەرەچن بەڵام بیرمان نەچێ هۆکاری ژینگەیش زۆر دەوریە بۆ نمونە هەرم دوانەیە یەکێکیان بین لە ژینگەیەکە ئینکەین کە healthy تەندروست بێت ئەوی تر سەرەکی فەرق دروست ئەبێ بۆیان دەرکەوتووە کە هۆکاری ژینگەیش گرنگە کەواتە بۆ ماوەی بۆ نمونە ئەم نەخۆشە بە polygenic دانرێت کە یەک جین نییە زۆربیان polygenic چەند فاکتەرێکە abnormality لە ناو فامیلەکە لە DNA ڕوەیە و methylation و acetylation و یعنی chromatin change ی بەسەرایەت ئەمانە هەمووی بۆماوەیین بەڵام هەمانە single gene یانی Prader Willi مان هەیە Laron Mons Biedl disease مان ئەمانە هۆکار کە زۆر زۆر خۆی لە خۆیان نەخۆشیەکی جینە جیناتە و چەند شتێکی تری هەیە بێجگە لە قەڵەوەکەش بینراوە بۆ نمونە leptin gene مەسەلەن لەو ئینانەیە کە. mutation ەکە هۆرمۆنێک هەیە leptin کە زیاتر لە مناڵە ئەگەر هەبێت لە مناڵە کەم کەمی ئەم هینە leptin ە کە بۆ ماوەیان هەبێ ئەبێتە هۆی قەڵەوی لە دوا ڕۆژە. لە لە ئاژەڵا کراوە ob gene mutation بازدان لەو جینە لە rat ەکان ئەبێتە هۆی hyperphagia زیاد خواردن و قەڵەوبوونی بەردەوام کە سەیرەکەن ئەمانەش بۆیە کە leptin یان کەمە leptin ەکەیان ئەدرێتێ قەڵەوەکەیان چاکە بێ ئەمانە هەمووی هۆکاری جێنێتیکن ئەوانەی کە ئەویان هەبێت زۆر زۆر زەحمەتە بێت بەڵام ناڵین توانای دابەزینی کێشان نیە هۆکاری بۆماوەیی ژینگەییمان هەیە کە ژینگەکە لە ناو سکی دایکەکەوە دەست پێکا بۆ نمونە یەکێکە لە هۆکارە هەرە گرنگەکان بۆ نمونە بەدخۆراکی لە شەش مانگی یەکەما ئەبێتە هۆی قەڵەوبوون بۆ دوای لە کە لە پێنج ساڵ بۆ 19 ساڵ دەست پێکە ئەمانە قەڵەوە بن بەڵام بەدخۆراکی دایکەکە لە کە بێتە هۆی بەدخۆراکی کۆرپەکە لە سێ مانگی ئەخیری حەملەکە ئەبێتە هۆی کەمبوون بە تووشبوون بە قەڵەوی. بەڵێ واتە مەبەست ئەوەیە گەر دایکێک لە شەش مانگی سەرەتای دووگیانیەکەیا خواردن باش نەخوا ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە مناڵەکەی دوایی کە لەدایک بوو قەڵەو دەربچێ. قەڵەو لە شەش مانگی یەکەما. شەش سێ مانگی ئەخیر ڕاستە ئەبێتە هۆی کەمبوونی قەڵەوی بەڵام ئەونە ماکەکانی تری زەخت و مەشاکیلی cardiovascular و ئەمانە تووشەبێ نەخۆشیەکانی دڵ بۆیە نابێ بەدخۆراکی لە سێ مانگی ئەخیریشا بکرێ بۆ ئەوەی بڵێن مناڵەکانمان قەڵەو نەبێت لەبەرئەوە کێشەکان لەوێ دەست پێکات دوای ئەوە دوای ژینگە مەسەلەن دایکەکە بۆ نمونە ئەگەر شەکری هەبێ یەکێکە لەوانەی کە ژینگەییەن ئەم مناڵە کە لە سکیایەتی ئەم شەکرەیە بێ مناڵەکە قەڵەو دەرچێ قەڵەوی بۆ نمونە لە ئەگەر مناڵێک لە حەوت ساڵەوە بوار بدرێت کە قەڵەو بێت دوایی کە گەورە بن زیاتر قەڵەو بوون لەبەرئەوە بۆ نمونە ئەمانە هەمووی بەحس کراوە لەسەری کە مناڵ نابێ بهێنرێت قەڵەو بێت چونکە مەترسی بۆ توشبوونی قەڵەوی درێژخایەن و لە تەمەنی پێگەیشتووە ئەبێتە هۆی قەڵەوی بەردەوامی ئەمانە هەمووی هۆکاری بۆ نمونە ژینگەین هۆکاری ترمان هەیە ینی توندوتیژی بەرامبەر مناڵ و sexual abuse لە مناڵیا ئەمە یەکێکە ترە لە هۆکارەکانی کە لە تەمەنێکی گەورەیە لەوانەیە بێتە هۆی قەڵەوی. هۆکاری لاوەکیمان هەیە کە ئەمانمان نابێ بیر بچێت چونکە ئەمەیان چارەسەری زۆر ئاسانترە لە چاو ئەوانی ترە چونکە هۆکارەکە دۆزیتەوە و هۆکارەکە لا بیت چارەسەرەکە بۆ نمونە دەرمانێ بەکارێنێ دەرمانی دژە نەخۆشەکانی دەرونی نەخۆشەکانی گەشکە نەخۆشەکانی خەمۆکی دەرمانی ستیرۆید و بابەتەکانی ئیسترۆجین بۆ مەنعی حەمل ئەمانە هەمووی دەرمانن کە دەرمانەکانی زەخت وەکو calcium channel blocker و مەسە ئەوانەی کە beta blocker یان هەیە ئەمانە چارەسەرەکەیان چییە تۆ ئەڵێ ئەم دەرمانە ئەبێتە هۆی ڕێژەی قەڵەوی کەواتە بێ بەدیلەکەی بەکاربێنی بۆ نمونە جۆرەها بەدیل هەیە کە ئێمە بۆ ئەو ینانی دا دائەنێین کە نابێتە هۆی قەڵەوی کەواتە سەردانی پزیشکەکانیان ئەکەنەوە بزان ئەوە هۆکاری قەڵەویە یان نا بۆ نمونە بینی endocrine یانی هۆرمۆن گۆڕانکاری هۆرمۆنەکان بۆ نمونە هۆرمۆنی غودە هەیە غودەی تەمەڵە غودەکە ئیش ناکە ئەبێتە هۆی کەم سووتاندنی چەوری و زیادبوونی قەڵەوی هەیە، هۆرمۆنی سەر گورچیلەی هەیە، گرێی هەیە، بۆ نمونە لابردنی گرێکە و Cushing disease ئەوانەی کە پێستیان تەنکە بێتەوە و دەموچاویان سوورە بێت و زیاتر قەڵەویەکەیان سێنتراڵ ینی سکیان زیاتر قەڵەوە بێ ئەمانە هەمووی هۆرمۆنی مەسەن تەمەڵی ژێر مێشکە ڕژێن ئەمانە هەمووی یان insulinoma گرێی هەیە لە سەر پەنکریاسی بێتە هۆی ئەوەی کە ئەنسۆلین زیا بڕێژێ ئەنسۆلینش خۆمان نەزانین کە شتێکە بێتە هۆی قەڵەوی ئەمانە ئەبنە بەهۆی هۆکارکە لە هۆکارەکە لا دەبێت چارەسەرەکەیت بۆ نمونە قەڵەویەکە نامێنێت. بەڵێ دکتۆر یەک پرسیار ئەمەوێ بکەم ئەوەیە کە غودە واتە ئەوەی کە زۆر باس ئەکرێت لە ناو خەڵکا غودەی دەرەقی باسی ئەوە کرێت کە یەکێک قەڵەو بێڵێ من ئەو غودەکەم چالاک نییە و بۆی ئەوە قەڵەو بم ئایا گەر ڕوونکردنەوەمان بۆ بەی ئایا ئەم جۆرەی ئەتوانرێت چارەسەر بکرێت گەر کەسەکە چارەسەری پێویست وەربگرێ ئەم گرفتەی چارەسەرە بێت و ئەتوانێت کێشێکی ئاسایی هەبێ وەکو کەسێکی تر؟ بەڵێ زۆر بە دڵنیاییەوە بە یەکێکە لە باشترین شێوازەکانی قڵەوی کە چارەسەر ئەکرێ بە بە دەرمان بۆ نمونە ئەمانەی کە غودەیان تەمەڵە چالاک نییە ئەو هۆرمۆنەی بۆ ئەگێڕیتەوە بە لە ڕێگەی تایرۆکسینەوە تایرۆکسینەکە خوا بەداخەوە ئێستا هەنێ خەڵک ئەچێ بەکاری ئەنێڵێ بۆی زەعیف بم ئەم دەرمانە نابێ بۆ یەکێک کە. نەخۆشی غودەکەی نەبێ ئەبێ لە پێشا یەکلایی بکرێتەوە ئەمە نەخۆشی غودەی تەمەڵیەکەی هەیە ئەو هۆرمۆنەی دەدرێتێ تایرۆکسین لە ماوەیەکی دیاریکراودا لە ماوەی سێ هەفتەیە بە تەواتی فەرق بە خۆیەکە لە ماوەی سێ مانگ بۆ شەش مانگە بە تەواتی کێشی وەکو جارانی لێ بێتەوە بەس ئەمە نابێتە هۆی ئەوەی کە بڵێین وەڵا خۆی لە ئەسڵا قەڵەو بووە دوای کە غودەکەی توش بووە زەعیف بووە زیاتر قەڵەو بووە کە حەبی غودەکەی بینێ تەسەور کە ئاسای بێت ئەچێت و شتێکی تریش ناکرێت کە بەردەوام ئەو قەڵەو بێت و شێوازی ژیانێکی تەندروستی نەبێ هەمووی بگەڕێنێتەوە بۆ نەخۆشیەکەی بێگومان کە تۆ وتت کە چارەسەرەکەی وەرگر ئەبێ کێشی ئاسایی ببێتەوانێ. بزەبت ئەچێت و بۆ ئەو کێشەی پێشەوە بۆ نمونە خۆی بینێ وەزنی زۆرتر بووە لە ئاسایی بەڵام ئەڵێ دکتۆر زۆر قەڵەو بووم گیانم قورس بووە شانم لمێشێ سەرما بردەم نیشانی تری هەیە بەڵێ جیایەکەینەوە بۆ نمونە کە فەحس پشکینەکەی بۆ بکەین و بە هەموو نیشانەکان و بە پشکینەکان وتیان غودەی تەمەڵە تۆ هۆرمۆنەکەی ئەیتێ بەڵام ئەم هۆرمۆنە نایکا بە زەعیف زەعیف بۆ بۆ نمونە گەر هەوڵ با زیاتر بخوا لە حەدی خۆی بۆی زیاتر دابەزێ ئەبێتە هۆی ماکەکانی دەرمانەکە و بێگومان ئەبێتە هۆی نەخۆشی غودە بە دڵ هەردوو پەلە پەل و لاکە لەرزین هەیەتی و بەڵێ. هەم کەمیەکەی هەم زۆریەکەی زۆریەکەی گرفتی خۆی بێتە دروست هۆی دەکا کە ڕەنگە زەعیف نەخۆشەکە بوونێک زۆر و ناڕەحەت بێ پێی. بەڵێ بزەبت ئەگەر زۆریش بێ غودەکە زیاتر لەوە ئەبێتە هۆی لەرزین و دڵ پەلە پەل و ماکەکانی زیادبوونی هۆڕمۆنی دەرەقی. بەڵێ دکتۆر ئەگەر لە ئێستا باسی ئەوە بکەین کاتێک کەسێک بۆ ماوەیەکی دوور و درێژ قەڵەو ئەبێت و ئەگەر چ قەڵەوی بێت چ کێشی زیایی لەشی هەبێ ئایا ئەم قەڵەویە ئەم چەوریە زیایە چ کاریگەریک لەسەر جەستە دروست دەکات بەپێی تێپەڕبوونی کات و کامیان زووتر دەرئەکەوێ وەک لەوانی تر؟ بەڵێ خۆی پرسیارێکی زۆر بەجێیە چونکە هەتا زیاتر بکێشێ نەخۆشیەکە بۆ نمونە دوو جۆر هینمان هەیە ئەوانەی کە قەڵەوی گشتی هەمانە قەڵەوی زیاتر سەنتراڵ یانی زیاتر دوو جۆر هینمان هەیە ئەمانەی کە گشتیە بە شێوەیەکی hyperplasia ی adipocyte ەکان یان چەوری خانە چەوریەکان ژمارەیان زیاد دەکات بەڵام ئەوانەی کە زیاتر سکیان قەڵەوە ئەمەش hypertrophy شەکە یانی هەر ئەو خانانە خانە چەوریەکان ئەستورە بن و زۆر زەحمەت لا ئەچێت بۆیە زۆر جار بۆیە پەنا برێ بۆ قورسترین شوێنە کە قورسترین ورگ شوێنە و پەنا برێ دابەزێ. بۆ ئەوانە یانی کە تۆ ئەڵێی قەڵەو بوون تەنها کێشەکە قەڵەو بوونەکە نییە بڵێ تەنها ماکەکانی قەڵەو بوون بەڵێ. ماکەکان دەست پێکا بەوەی کەوەی تر ئینسۆلین ئیش ناکا بێتە هۆی بەرەو شەکرەی ئەچێت بەرەو زەخت نەخۆشیەکە چەوریەکان ئەمە لە بە شێوەیەکی گشتی ئەمە لە هەموو کەسێکە ئەم مەترسیە زۆر زۆر زیاد دەکات نەخۆشیەکانی دڵ نەخۆشیەکانی بۆ نمونە میکانیکیەکان نەخۆشی ئەو قەڵەویە بێتە هۆی جومگەکانیان لینجەکەی نامێنێت ئەبێتە هۆی ئەوەی بۆ نمونە لە کۆندامی هەرسا بێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆک بۆ ناو سورێنچک و نەخۆشی بەردی زراو و نەخۆشی چەوری جگەر کە یەکێکە لە کێشە سەرەکیەکان و ئەبێتە هۆی ڕیشاڵبوونی جگەر بۆ نمونە بێجگە لەمانە نەخۆشیەکانی تری هۆڕمۆنی لە ئەبێتە هۆی hypogonadism لە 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 پیاوا و یانی یانی توانای جنسی دابەزێت و هەروەها ئەبێتە هۆی تووشبوون بە نەخۆشیەکانی شێرپەنجەی قۆڵۆن و پرۆستات لە پیاوە لە ئافرەتیشا ئەبێتە هۆی شێرپەنجەی مەمک و شێرپەنجەی یانی ڕەحم کە ئەمانە هەمووی endometrial ناوپۆشی ڕەحم کە ئەمانە هەمووی ماکەکانن بێجگە لە تێکچوونی باری دەروونی چەنەها ماکی تر کە ئەمە بە شێوەیەکی گشتی ئەم گۆڕانکاریانە لە لەشیا ڕوئەیا کە ئێمە تەنها لە قەڵەویەکە ناترسین ماکەکان کێشەی گەورەمان بۆ ڕەنگە دروست دەکەن. نەخۆشەکە یا ئەو کەسە خۆی تەنها لە ڕووی جەستەیی و لە ڕووی دەرکەوتنی خۆیەوە پێی ناخۆش بێ قەڵەویەکە بەڵام بێگومان لە ناو لەشیا و لە تەندروستی خۆیا زۆر زەرەری زیاتری لێ ئەیا لەو ماوەیە کە ئەو کەسە کێشی زیایی هەیە و یەکێکیش لە ماکە هەرە دیارەکان ڕەنگە کێشەی دەروونی بێ کە کەسەکە یاخود خۆی تووشی ئەوە بێ کە تووشی خەمۆکی ببێت تووشی بێتاقەتی بێ یاخود هەستکردن بەوەی کە سیقە بە خۆی کەمتر ببێتەوە. بزەبت یانی نەخۆشەکە ئەگاتە مەرحەلەیەک یانی تەنها قەڵەویەکە نەبووە بە کێشە ماکەکانی ئەمە دەروونەکە بخە ئەولاوە ئەمان موشکیلەی زەخت نەخۆشی دڵ چەوری موشکیلەکانی حەتا ئێستا لە ئەگەر زۆر قەڵەو بێ کێشە بۆ زۆر گورچیلەی دروست ئەکات میز ڕانەگرتن مەسەلەی پەککەوتنی گورچیلەی درێژخایەن کە شتە update ەکان وامان پێ ئەڵێن کە کێشە هەیە بۆ پەککەوتنی گورچیلەش یانی تەنها ئەوە بێجگە لەوە نەخۆشی قەڵەوی یانی پەیوەندی بە تەنها بە هینەکەوە نییە پەیوەندی بە چارەسەرەکەیشەوە بێت دوایی ناتوانێت بۆ نمونە تۆ ڕاضی بۆ دانی ناتوانێت ڕاضەکەش بکات چونکە لیاقە نامێنێت تەنگە نەفەسە بێ لە کاتی خەوە. کێشەی خەوی بۆ دروست ئەکات چونکە حاڵەتێ دروست ئەبێ obstructive sleep apnea یانی هەناسەیەک گیرێ لە کاتی لە خەوە کاتی خەو. پرخە پرخی زۆر هەناسەی گیران و و ئەمە کە. بەیانی کە هەڵدەستێ هیلاکترە وەک لەو کاتەی کە خەوتووە چونکە بە ئیسراحەت نەخەوتووە و بەڵێ هەناسەی وەستاوە. هیچ هەناسەکەی کە ئەوەستێ چەند چرکەیەک ئەوەستێ و دوای دەست پێ ئەکاتەوە سەیرەکەی بەیانی هەڵدەستێ نەخۆشەکە هەستەکا ئەڵێ دکتۆر کە هەڵەسم هۆزام نەخەوتووم خەواڵووە. دیسان ئەبێ بخەوت کەواتە بە شە بە ڕۆژە کێشەی سیاقەتی بۆ دروست ئەکا لەوانەیە تووشی حەوادسی مروری ببێ لەبەر ئەوە کێشەکە تەنها کێشەی ئەوە نیە بڵێی وەزنێکی زیایە لە لەسەر جەستە و ئەمە تەنها ئەونە بێجگە لەوە بۆ بۆ گەدە خراپە بێجگە لەمە ئەگەڵێ ئەوانەی کە قەڵەون ئەگەر زوو چارەسەری نەکەن بۆ نمونە ئەو چەوری جگەرە ئەبێتە هۆی بۆ نمونە تەشەمع و ینی بە ڕیشاڵبوونی جگەر لە ئافرەتا بۆ نمونە بێجگە لەوەی کە هینە ئەبێتە هۆی ئەو سەرەتانی هێلکەدان و هێلکە بێجگە لەوە ئەبێتە هۆی کیسی هێلکەدان بەڵێ کیسی هێلکەدان و زیادبوونی ڕەنگە مو گرفتی دووگیان بوون و مناڵ بوون بۆ ئافرە بەڵێ مناڵ بوون خانمەکەش دروست بکات. بەڵێ کە ئەم کیسانە بێتە هۆی زیادبوونی موژ لە لەشدا. بەڵێ دکتۆر زۆر باسی ڕێجیم و جۆرەکانی خواردن و ژیانی تەندروستمان کردەوە بەڵام ئەگەر تۆ بە کورتی باسێکی قۆناخەکانی چارەسەرکردنی کەسێکی قەڵەومان بۆ بکەیت وەکو باسە کرد چەندین هۆکاری هەیە ئایا قۆناخەکانی چارەسەر لە چۆن دەست پێ ئەکات؟ یەکێک لە ئینەکان کە باسمان کرد قەڵەوی هەڵسوکەوت و خۆراکە ئەو مناڵە بۆ نمونە ئەو یان ئەو گەنجە کە فێری خواردنێکی هەڵە بووە هەڵسوکەوتی وایە هەوە زانێ هەر بێر و خواردنە بخوات بۆ نمونە فێری ئەوە بە بیپسی بخوا یعنی هەموو ژەمەکانی وەک خۆی بێ نان بخوا برنج بخوا کە یەیت بۆ چارەسەر یەکەم شت پێش ئەوەی هەموو شتێ ئەبێ نەخۆشەکە ئامادە کەیت بۆ چارەسەر چونکە زۆربەی ئەوانەی کە سەر ناکەون لە چارەسەرە ئەوەیە کە ئامادە نین ئەو گۆڕانکاریانە لە ژیانیان کە نەیخستۆتە پێ مێشکی خۆیەوە کە لایف بڕیار ستایل بات change بەڵێ. خۆراک ئەبێ یەکەم شت بەوە دەست پێ بکا خۆراک بگۆڕێ شێوازی ژیان و جوڵە و وەرزش دەست پێ بکات یانی بەڵێ. ئەم نەخۆشیەکی درێژخایەنە یەکەم جار ئەبێ نەخۆش قەناعەت کات کە ئەمە ئەوە نییە تەنها بێت چارەسەرێکە کە یان عەمەلیاتێکە ئەیکا و نەشتەرگەریەکە یان باڵۆنێکە دای ئەنێ یان دەرمانێکە ئیخوا و کە دابەزی ئیتر ئەمە نەخۆشەکەی کۆتایی هات زۆربەی ئەوانەی کە چارەسەر کراون بۆ وایان لێتەوە چونکە بەردەوام نەبوون لەو ڕێنمایانەی کە پێیان وتراوە. بەڵێ واتە شێوازی ژیانەکە لە هەمووی گرنگترە. شێوازی ژیان ئەبێ بە بەردەوامی بگۆڕێت و هەتا هەتایی یانی permanent یانی مەجالی تیا نیە بڵێی من ساڵێک فەترەیەک خۆم ساڵێک خۆم زەعیفەکەم دوای زەعیفەکەم وازێنم. یان عەمەلیاتێکە ئەیکەم و دوایی بۆ نمونە هەیە مەعیدەیشی بچوکەکەنەوە بۆی گەدەی بچوکەنەوە بەڵام دوای مایەک کە ئەمە مەترسیەکەی کەمترە تو بۆ دووبارە بوونەوە چونکە نەخۆشەکە تاگاتەوە مەرحەلە ئامادەی دەربڕێ بۆ ئەوەی کە عملیاتەکە بکە مەجای تایە کە فێر بێ کە نەیەڵێ قەڵەو بێتەوە بۆ نمونە ئەمە یەکێکە لە هینەکان لەبەرەوە تۆ یەکەم شت بە ئەوەیە تۆ نەخۆشەکە ڕابی یەکەم گۆڕانکاری خۆراک و وەرزش و lifestyle change گۆڕانکاری بۆ نمونە نە جوڵاوە بێ دەست کا بە جوڵە ئەگەر ئێمە کالۆری حساب بکەین لە هەموو دەقەیەکا ئەگەر زەلام هیچ وەرزشێکی نیە یەک کیلۆ کالۆری یعنی لە 24 کاژێرە 24 دقەیە یعنی لە 24 کاژێر لە ڕۆژێکە 1440 کالۆری ئەمە ئەگەر نەجوڵێ بەڵام وەرزشەوانێک ئەتوانێ ئەم مێتە زیاد بکات کە لە دقەیەکە بیکە بە شانزە کیلۆ کالۆری سەرفەکە بەپێی جۆری وەرزشەکە. بەهۆی ئەو وەرزشەوە بەهۆی ئەوەی کە ئەوان ماسولکێکی زیاتریان هەیە تو زۆرتر وزە سەرفەکەن. بەڵێ بەس موشکیلەی قەڵەو چیە کە گاتەوە مەرحەلە توانای نیە بۆ نمونە یان ئەوەیە کە دەقەیەک کە تۆ ئەڕوا بڕێ وەرزشەکە و هیلاکە بێ لیاقەی نەماوە یان ئەوەیە جەستەی ڕێی پێ نایە بۆ نمونە لینجی لە قاچیا نەماوە ناتوانێ وەرزش کات بەڵێ هەنێک واتە بەهۆی وەرزشیان بۆ دان ماکەکانی قەڵەویەکەوە دووبارە ناتوانێت کە شێوازێکی ژیانی تەندروستی هەبێت و خۆی لاواز بکاتەوە. بەڵێ کەواتە ئێمە بێ پێش ئەوەی بێ بە قەڵەو لە مەرحەلەی وەزن زیادەکەیە کێش زیادەکەیە دەست کەین بۆی کە خەڵک یانی تێبگات کە کێشەی زیادی وەزن کە زیای کرد ئەمە گرفتەکان دەستپێکێکە زۆر بۆ قەڵەو زیاترەکە. بوون گرفتەکان زیاکە بۆیە لە مەرحەلەی BMI سەروو 25 ەوە دەست ئەکرێت بە چارەسەر کە بریتیە لە وەرزش، گۆڕانکردنی لە خواراک. خۆراک بۆ نموونە ئەبێ ئەو خواردنانەی کە بۆ نموونە بیپسی و بابەتەکانی کە ئەم زەلامە ڕۆژانە فێری بووە ئەیخوا ئەبێ واز لەوە بێنێ. کەم کردنەوەی برنج و نان بەکار یان نان بخوا یان برنج. پرۆتینات زیاد بکات بەڵام هەنێ کەس هەیە گەر خۆی نەخۆشی چەوری و زەختی هەبێ ناتوانین keto diet ی بۆ دابنێین بڵێی تۆ بڕۆ بەس گۆشت بخۆ بەس بەس چەوری بخۆ کاربۆیدرات مەخۆ ڕاستە. کێشەکەی پێ دابەزێنین بەڵام کێشە بۆ نەخۆشی چەوریەکەی و دڵەکەی دروست ئەکەین لەبەرئەوە بێ واتە بەپێی ئەو شتانەی کە لەگەڵیایەتی و ئەو نەخۆشیانەی تر کە لەگەڵ قەڵەویەکەیا هەیەتی شێوازی دایەتەکەی بۆ ڕێکبخرێت. یەکەم یەکەم هەڵسەنگاندن evaluation ئەوەیە بزانین ئایا ئەم قەڵەویە بۆماوەییە؟ بەڵێ. لە عایلەکە family history وەرەگری social history وەرەگری history یانی مێژووی نەخۆشیەکە لە خێزانەکانیە نەخۆش بۆ بۆ دەرمانە گەڕی بزانی هۆکار هەیە بۆ نەخۆشی غودە و ڕژێنی سەر گورچیلە و ڕژێنی ژێر مێشک و نەخۆشی هۆرمۆنیەکانە گەڕی بزانی چارەسەر ئەوانە هەبێ ئەوانە چارەسەرەکەی هەڵسوکەوتی هەڵەی دانیشتنی زۆر و کەم جوڵان و ئەوانە ئەبێ ئەوەی بۆ چاکەی خۆراک شێوازی خواردن ئیتر شێوازێکی تایبەت نییە هەیەڵێ high carbohydrate low fat low carbohydrate high fat ئەنوا این بەپێی شێوازی نەخۆشەکە ڕەنگە شێوازیان زۆرە بتوانرێت. داناوە بەڵام هیچیان ناتوانن ئەگەر نەخۆشەکە بەردەوام نەبێت لەسەری نەجاحەت بێنێ بەڵێ ئەمە. دکتۆر پرسیارێکم هەیە ئایا ئەو کەسانەی کە کێشەیەکی بۆ نمونە لاوەکیان نییە بۆ نمونە نەخۆشیەکیان نییە کە ببێتە هۆی قەڵەویەکە زۆر جار بەدوای ڕێگەیەکی ئاسانە گەڕێن ڕەنگە نەتوانێ وەرزش بکات یاخود کاتی نەبێت وا ئەزانن کە دەرمانێک هەیە تەواو ئەتوانێت تۆ زەعیف بکا ئایا هیچ دەرمانێکی وا هەیە و ئەگەر ئەم دەرمانانە بەکار بهێنرێن ئایا سەلامەتن تا چ ڕادەیەک ئەتوانێت کەسەکە زەعیف بکات؟ بەڵێ ئەم ئەمەش زۆر گرنگە دەرمانەکە دەرمان هەیە FDA منظمەی دەرمانی عالەمی کە زۆر ئین یەکات لەسەری چەند دەرمانێک هەیە دایە بەزێنێ نەخۆشەکە بەڵام مشکلەی ئەم دەرمانان ئەوەیە کە وازی لێنن وە خۆیان لێتەوە کەواتە لەگەڵ دەرمانەکە دەرمان بە تەنیا چارەسەر نییە lifestyle مان هەیە دەرمانمان هەیە خۆراکمان هەیە لەگەڵ نەشتەرگەری ئەبێ بە پێی حاڵەتەکان بۆ نمونە ئەگەر کلاس دوو بەرەو ژوور بوو یانی لە 35 BMI ەکە زیاتر بوو یان لە 40 بەرەو ژوور بوو 40 بەرەو ژوورەوە نەشتەرگەری هەیە بەلانی کەم 35 بەرەو ژوور ئەگەر ئینەکانی لەگەڵا هەبێ نەشتەرگەری هەبێ بۆ نمونە هەندێک زەخت و نەخۆشتری لەگەڵا سی بۆ 35 بە مەجالی تایە بە دەرمان مەجالی تایە بەڵام ئەگەر ماکەکانی زۆر نەبێ 25 بۆ سی بە چارەسەری ئەتوانی بە lifestyle گۆڕانی کاری لە lifestyle و خواردن و ئەوانە ئەگەر چارەسەر نەبوو دەرمانی بۆ زافە دەرمانەکان کە واتە ناکرێ یەکەم یەکەم شت پشت بە دەرمانەکە ببەسترێت. بەڵێ دەرمانەکە دەرمانمان هەیە بۆ نمونە orlistat بۆ نمونە ئەمە چەوری لە ڕیخۆڵەوە گرێ و ئەیکاتە دەرەوە بە نەهاڵێ کێشە دروستەکان نەخۆشەکە ئەڵێ وەکو سکچوونم لێ یان چەوری دانیشم هەمانە lorcaserin مان هەیە کە لەگەڵ quetiapine ە بەکارێنرێ یان دەرمانی تر دەرمان زۆرە بەڵام هەر یەکە و هەڵبژێرێت کاریگەری لاوەکی خۆشی هەیە. کاریگەری لاوەکیەکانیان هەیە کە تەئسیر لە مەسەلەن نەخۆشەکە کەن و کە وازیشی لێ نەخۆشەکە ئەگەر نەتوانێت بە خۆراک و lifestyle ڕایگرێتەوە زۆر زۆر واردە کە دیسان قەڵەو ببێتەوە و لەم مەرحەلە دەرچێت کە فەشەل یەنا ئەبێ بچین بۆ مەرحەلەی دوای ئەوە کە ئەویش نەشتەرگەریە. نەشتەرگەریەکانیش دوو جۆر هەیە هەمانە بە نازوور ئەکرێ باڵۆنێک ئەخرێتە سەر ناو گەدەیەوە ئەمیش کێشەی ئەوەیە کە باڵۆنەکە لابرێت دوایی دیسان زوو تێرەخوا لەبەرئەوە دوایی کە لایەبا دیسانەوە دیسان دەست پێکاتەوە بەڵام ئێستا sleeve gastrectomy هەیە جۆرێکە لە نەشتەرگەری کە زۆربەی گەدە دەبڕێت دوو لەسەر سێی لابرێ بەش بەقەد تەقریبەن مۆزێک هێڵرێتەوە ئەمەش زۆر کاریگەری هەیە بەڵام زۆر جار نەخۆشەکە ئەگەر دوای ئەوەی بۆیە behavior گۆڕانی هەڵسوکەوت زۆر گرنگە ئەگەر هەڵسوکەوتی گۆڕی بێ پێش نەشتەرگەریەکە زۆر زۆر سەرکەوتوو دەبێت و لە دواڕۆژە قەڵەو نابێت بەڵام ئەگەر نا دوایی دەستەکاتەوە بە عەینەن شت بەڵێ ڕەنگە وەکو خۆی قەڵەو بێتەوە مەعیدەی و قەڵەو بێتەوە. بەڵێ زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت بە هیوای تەندروستیەکی باشین بۆ هەمووتان بەو هیواین کە هەر کەسێک بتوانێت شێوازێکی ژیانی تەندروست بۆ خۆی دابین بکات و هەر کاتێک تۆ هەست دەکرد کێشە بەرەو زیادبوون ئەچێت لە سەرەتایترین قۆناغەکان یا بە شێوازێکی ژیانی تەندروست و بە خۆراک بتوانیت کۆنتڕۆڵی بکەی وەک لەوەی کە بگاتە ئەو کاتەی کە ماکەکانی قەڵەوی لەسەر جەستە دەربکەوێت.